بە ناوی خوای بەخشیدەی مێرەبان، حەمد و سەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. برا شیرینەکانم، لە بابەتی تەفسیرە، لە تەفسیری سورەتی البقرە گەیشتوینەتە لاپەڕەی 18 لە ئایەتی 113ەوە مامۆستا سەید بۆمان خوێنێتەوە تا ئایەتی 123 إن شاء الله، و دوای تەفسیرەکەن بە ئیزنی خوای پەروەردگار. أعوذ بالله من الشيطان الرجيم. وقالت اليهود ليست النصارى على شيء، وقالت النصارى ليست اليهود على شيء، وهم يتلون الكتاب. كذلك قال الذين لا يعلمون مثل قولهم، فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها. أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين. لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. ولله المشرق والمغرب، فأينما تولوا فثم وجه الله، إن الله واسع عليم. وقالوا اتخذ الله ولدا، سبحانه، بل له ما في السماوات والأرض، كل له قانتون. بديع السماوات والأرض، وإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية. كذلك قال الذين من قبلهم مثل قولهم، تشابهت قلوبهم، قد بينا الآيات لقوم يوقنون. إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا، ولا تسأل عن أصحاب الجحيم. ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم. قل إن هدى الله هو الهدى، ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم، ما لك من الله من ولي ولا نصير. الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته، أولئك يؤمنون به، ومن يكفر به فأولئك هم الخاسرون. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم، وأني فضلتكم على العالمين. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا، ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون. خوا جزای خێرتان بات یا ربی، بارك الله فيكم.. برا شیرینەکانم پێم خۆشە قورئانەکانتان بەدەستانەوە بێ بۆی هاوکارم بن ئینشاءاللە بە ئاسانی و بە سەریعی و بە خێرایی بەسەر دەرسەکە بچین. بەڕێزان لە ئاەتی سیانزە خوای پەروەردگار ئەفەرمێ وقالت اليهود ليست النصارى على شيء. جوولەکەکان ئەیانوت نەسارا لەسەر هیچ نین، یعنی عیسا نە پێغەمبەرە، بەڵکو لای ئەوان خوا پەنامان بدە یا ڕبی خوای تعالی حاشا لە پێغەمبەر عیسا، ئەوان بە زۆڵ ێزانن، بە کوڕی زینا ێزانن، حاشاهم لە خۆی و لە دایکیشی. ئەوان بە پێغەمبەری نازانن و پەیامەکەشی بە حەق نازانن. لە هەمان کاتەوە قالت النصارى ليست اليهود على شيء، بە هەمان شێوە نەساراش جوولەکە بە منحرف و بەلار و بە گومڕا ئەزانن. وهم يتلون الكتاب، هەر یەک یەک لە لای خۆیەوە کتابی خوا ئەخوێنێتەوە. على اساس ئەم تەورات ئەخوێنێتەوە، بە تەورات ئەو تەکفیرەکە، ئەوش بە ئەنجیل ئەو تەکفیرەکە. كذلك قال الذين لا يعلمون مثل قوله، ئەو مەبەستەکەی عینا لە حەدیث هاتووە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ شوێنی پێی ئەهلی کتابینی پێشی خۆتانەکەون، شوێن پێی ئەوانەگرن، ئاگاتان لە خۆتان بی. یعنی طبعا خەڵکانێک دێن لە دوای ئەوە ڕێک شوێن پێکانی ئەوان هەڵەگرن. لەناو مسلمانانە ئەم ئاەتی قورئانە خوێنێتەوە ئەو تەکفیرەکە، ئەویش ئاەتی قورئانە خوێنێتەوە ئەم تەکفیرەکە. زۆر مشکلەیە، زۆر مشکلەیە، زۆر کێشەیە ئینسان تەعەسوبی هەبێ لە کاتێکا لە ئەسڵا جوولەکە لەسەر دینی موسان عەلەیهی السلام و گاوریش لەسەر دینی عیسان عەلەیهی السلام. لە ئەسڵا ئەوان موسایین و ئەمان عیسایین. لە هەندێ بابەتە لایەن داوای انحرافیان کرد، یعنی ئەسڵی دینەکەی هەردوولایان صح و دینی خوایە و پێغەمبەرەکانیشیان پێغەمبەری خوان، بەڵام ئەوان ناڵێن هاسەی ئینصاف کە، یعنی خوای تعالی زۆری پێ ناخۆشە تو بڵێ لەیسەت حتۆ تۆ ئێستا تۆ بۆت نییە بێژی لەیسەت النصارى على شيء. ئەگەر وابێ ئیتر بۆ نان دەستیان حەڵاڵە و سەربڕینیان حەڵاڵە و ژنیان حەڵاڵە و فەهمی؟ لەیسەت اليهود على شيء نایڵیت. ئەخرانی مسلمانێ بە تعمیم قسەی ناشرین بە جوولەکە و قسەی ناشرین بە گاوریشەکە بە نەسارا، غەڵەتە ئەمە. ئەوان ئینحرافیان هەیە، ئینحرافەکانیشیان خوای تعالی ڕوونی کردووەتەوە، لەوەیان منحرفن. ئیتر لە على شيء لە بڕێشەتە على شيء بەوەی کە پێغەمبەر ئێژن ئێمە باوەڕمان بە پێغەمبەر موسایە، باوەڕمان بە پێغەمبەر عیسایە، تەواو ئەوان ڕاستە قسانێ، باوەڕیان بە خوا هەیە، ملحید نین، ڕاستە، بەڵام شرک بۆ خوا قەرارەدەن و مەوزوعێکی ترە، لەوەیا تێکەوتو. بۆیە خوای تعالی فەرمێ ئەوان بە ئەوان ئەڵێن لەیسەت النصارى على شيء، ئەمانیش بە ئەوان ئەڵێن لەیسەت اليهود على شيء، زۆر غەڵەت. بۆیە خوای تعالی فەرمی هەروەها ئەوانەی کە نەفامن لە دوای ئەوانیش تێن یا جول یا مشریکەکانیش بە پێغەمبەر ئەیانوت صلی الله عليه وسلم پێغەمبەر محمد لەسەر هیچ نییە. كذلك قال الذين لا يعلمون. طبعا بۆیە خوای تعالی نەیفەرمووە مشرکین بۆ ئەوەی بمێنێتەوە بۆ ئێمەیش، ئێمەیش نابێ ئاوا بڵێن. یعنی کابرا تەکفیری مفسرێکی قورئانەکە وەکو وتمان لەسەر شتێکی بچووک تەکفیری ئەکات، بە کافرە. یعنی زۆر خەتەرە، زۆر زۆر خەتەرە، زۆر خەتەرە تۆ لەسەر مەسائلی جزئی مقابل بڵێ لەسەر هیچ نییە. بۆیە خوای تعالی زۆر بە جوانی ئەم بابەتمان بۆ ڕوونەکاتەوە. لە کۆتایی ئاەتەکە فەرمێشی فالله يحكم بينهم حتى خوای تعالی شتەکانی لێرە یەکلا نەکردوەوە، یعنی بۆ ئەوەی ببێتە دەرس بۆ ئێمە. فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. يعني مسائل إلا أبي بتلت قيامة، إلا أبي بتلت قيامة ناكري لم دنيا هەموو شتەکان یەکلاکەیتەوە و هەموو شتەکانیش نامڕێتەوە، بەڵکو خوای تعالی لە ڕۆژی قیامەتە. بۆیە هەندێک لە مسلمانان لە ئیمامە گەورەکانمان لە پیاوە گەورەکانمان کاتێک مناقەشەیان لەگەڵ کەسێکا کردو زۆر عیناد بووە، فەرموویەتی قیامەت هەیە، لە قیامەتە یەکە بینەوە بزانم من ڕاستم یا تۆ ڕاستی. زۆر مهمە ئەو قسەیە، زۆر مهمە ئەم ئایەتە یا ئەم پارچە ئایەتە ببێتە منهج بۆ من و تۆ. بڵێن فالله يحكم بينهم يوم القيامة. فيما كانوا فيه يختلفون. لەم دنیایا هەموو شتەکان نابڕێتەوە. براینە دنیا قاعەی ئیمتیحانە، لە ناو قاعەکەیا نەتیجە تەوزیع ناکرێت. دووارە زۆربەتان مامۆساییتان بینیوە و تەلەبایەتتان بینیوە. دنیا قاعەی ئیمتیحانە و هۆڵی تاقیکردنەوەیە. مامۆسا لە ناو هۆڵەکەیا نەتیجەکان نادا. الله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. جا تۆش هەموو شتێک کۆتایی پێ مێرە کاک. ژیانی خۆت تێک مەدە لەگەڵ هەموو عالەمە لەسەر مەسائلێکی بچووک و خۆتت لێبێتە پێغەمبەر نعوذ بالله و بەرامبەرەکانیش بکەی بە ئەبو جەهل و جەماعەتەکەی. هەندێک تائیف و فکرەمان هەیە لێرە لە قاعی امتحانەکانە نەتیجەکەت پێ ئەم بەهشتە عرضها السماوات والأرض ئەو هی بەی خۆی زانێ. ومن أظلم ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه. سەیکە سبحان الله ئاەتی قورآن چەند عجیبە. طبعا ئەمە خۆی بابەتەکە لەسەر کێیە؟ لەسەر ئەوانەی کەوا لە مەکەیە منعی مسلمانانیان کرد ئەوەی بڕۆن بۆ صلحی حودەیبیە، ئەینەوە صلحی حودەیبیە ڕوویدا بڕۆن بۆ عومرە، منعیان کرد کە مسلمانان بچن عومرە بکەن. معلومە؟ بەڵام خوای تعالی لەیرە تعمیمێکا بۆ هەموو زەمانێک، بۆ هەموو زەمانی هەر کەسێ منعی مزگەوتەکانی خوا بکە، ماڵەکانی خوا بکە، زکری خوای تیا بکرێ و سعى في خرابها و هەوڵ بدا بیڕۆخێنێ، أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين. هەر لە دنیا نییە سبحان الله خوای گەورە هەر هەیبەت و ڕەهبەتێکە خاتڵێ ناوێرن بچنە ناو ئەو مزگەوتانەوە ئیلا بە ترس و لەرز نەبێ. یا هەندێک لە عولەما ئەڵێن تەوبەکردنەکان ئەبێ بەو شێوە بێ، ئەبێ بە ترس و بە هەیبەتەوە بچنە ناو مزگەوتەوە، ئەوجا خوا لێیان خۆشەوێ. لهم في الدنيا خزي، لە ژیانی دنیا خوای تعالی تووشی خزی و سەرشۆڕی و فەزیحەتیان ئەکا لە ژیانی دنیا. لهم في الآخرة عذاب عظيم، و لە ئاخرەتی شەڕ و ڕەشیەک و سزایەکی زۆر گەورەیان بۆ هەیە لە ڕۆژی قیامەتە. ئەمجا خوای تعالی فەرمێ ولله المشرق والمغرب. خۆشەویستەکان ڕاستە ئێمە کەعبە ڕەمزە، ڕەمزی تەوحیدە، هەم ڕەمزی تەوحید هەم ڕەمزی وەحدەتە کەعبە. بەڵام ئەگەر کەعبە تۆ نەتزانی ها لە کام لایەوە خۆر ڕووکردنە هەر شوێنێک هەر ڕووت کردێتە خۆ. بەڵام ئەگەر کەعبەت زانی باش وایە ڕووکەیتە کەعبە. بۆیە خوای تعالی ئەفەرمێ ولله المشرق والمغرب، مشرق و مغرب هەمووی خوایە، ئەم لا و ئەولا، ئەولا و ئەملا، مشرق و مغرب بۆیە باس کراوە چونکە وا مەهینە، ئەگینا غەیری مشرق و مغربیش شمال و جنوبیش هەمووی هەری خوایە. بەڵام ئەگەر زانیت قیبلە لە کوێیە ئەوە ڕووکەرە قیبلە. جا خوای تعالی فەرمی ولله المشرق والمغرب فأينما تولوا فثم وجه الله. طبعا ئێمە جاری وا هەیە خەڵکەکەی زۆر حتا لەمەشە زۆر تەشەدود دەکەن، یعنی لە مەسەلەی زەلام هەیە باوەڕکە لەوە چێ نوێژ نەکە لەبەرەوەی نازانێت قیبلە لە کوێ. طبعا ئەمە غەڵەتە. کەوابوو ئەساس ئەوەیە کە ئێمە ڕووکەینە هەر کوێ ڕوومان کردوتە خوا. بەڵام کە قیبلەت زانی خۆی مەسەلەکە زانی چیە، خلافەکە لەوەیە جوولەکە ئەیانوت محەممەد بۆ ڕووی وەرگێڕا لە بەیت المەقدس، پێشە ڕووی کردە ئیسە ڕووکاتە ئەملا. جا خوای تعالی فەرمی ئەملا و ئەولا گشتی خوای. پێشە خوای تعالی ئەمری کردو ئیمتحانی مسلمانانی بەوە کرد کە ڕووبکەنە ئەوێ، ئێستا خوای تعالی دووبارە ئیمتحانی مسلمانان وان کە ڕووبکەنە ئەیرە. هەمووی هەری خوایە. إن الله واسع عليم، يعني طبعا خوای تعالی هەموو شوێنەکان، هەموو ئەم ئەرز و ئاسمانە هەمووی یعنی زۆر زۆر کەمە لە چاو فراوانی خوای پەروەردگار و فراوانی زانستی خوای پەروەردگار. وقالوا اتخذ الله ولدا. طبعا ئەمە ئێمە باسی گاور یان باسی نەسارا یا باسی جوولەکە ئەکەین، ئەمە یعنی ئەمە خاڵە لاوازەکانیانە. یەکێ لە خاڵە لاوازەکانیان ئەوەیە کە ئەوان ئەڵێن چی؟ ئەوان ئەڵێن خوای تعالی کوڕی بۆ خۆی ڕۆڵەی بۆ خۆی داری کردووە. اتخذ الله ولدا. خوای تعالی وەڵامیان دەداتەوە سبحانە پاک و بێگەردە بێ خوا پێویستی بە وەلەد نییە. خوا چی پێویستێکی بە وەلەد هەیە؟ بالعکس وەلەد نەقسە بۆ خوا، وەلەد نەقسە بۆ خوای پەروەردگار. ذاتی الله پێویستی بە وەلەد نییە. ئیسە یەکێک ئەگەر خوا پەنامان بدا، یعنی ئەگەر خوای تعالی ژن و کوڕی بوایە، ئیسە یەکێک لەو ڕەخنانەی کە لە پێغەمبەران ئەگیرێ زۆرجار لە مەسەلەی ژن و ژنخواز مناڵ و ئەمانەیە. یعنی یەکێک قساکە پێغەمبەر خەریک ژن بۆ ژن یاوردە. کێشە لەگەڵ موسای عەلەیهی سەلام بوختیانە بۆ بەس لەبەرەوەی ئافرەتە چوو وتی وەڵا وای پێکردم. سەیرەکەی مەسەلەن، یعنی سەیرەکەی ئەو بابەتانە زۆر جار بێتە نەقص بۆ کابرا. ئەمە بۆ مرۆڤێک، بۆ خوای پەروەردگار خوا نابێت کوڕی هەبێ، نابێت ژنی هەبێ، خوا پێویستی پێی نییە. ئەوەیش لە گەورەی خوایە و طبعا مرۆڤیش هەر کامل نییە، لەبەرەوە. حتا یەکێ لەو شتانەی کە خوای تعالی ئەفەرمێ پێغەمبەرانێک پێغەمبەرانمان ناردێ، یعنی بۆ ئەوەی بیسەلمێنێ کە پێغەمبەران خوا نین، ئەڵێ وجعلنا لهم ذریة وازواجا، ازواجا وذریة، وجعلنا لهم ازواجا وذریة. یعنی خوای تعالی ژنیشە، یعنی ژن و مناڵ نقصانیە بۆ ئینسان، یعنی ئینسان نقصانە بە ژن و مناڵ پڕ بێتە نقصانیەکەی. یعنی ئەمە مرۆڤ وایە، خوای تعالی وا دروستمانی کردە. یا لە شوێنی تر خوای تعالی فەرمێ نان ئەخوا، یأکلون الطعام ويمشون في الأسواق. ئەمە مرۆڤ وایە حەزەکە پیاسەکە نەقصە ئەمە، بەس خوای تعالی ئەمانەی نییە. لەبەر ئەمانە هەمووی صفاتی نەقصن لە مرۆڤەکان هەن، حتی تەنانەت لە پێغەمبەرەکانیش هەن. وقالوا اتخذ الله ولدا سبحانه، خوای تعالی پاک و بێگەردە لەوەی کوڕی هەبێ یان ڕۆڵەی هەبێ، بل له ما في، هەرچیا لە ئاسمانەکان و زەویە هی خوایە، پێویستی بە کوڕ نییە بە ڕۆڵە نییە. بل له ما في السماوات وما والأرض كل له قانتون، هەمووی ملکەچی خوای پەروەردگارن. بديع السماوات والأرض، خوای تعالی بەدیهێنەری ئاسمانەکان و زەویە لە نەبوونەوە. وإذا قضى أمرا، هەر بڕیارێکیش بدا، فإنما يقول له كن فيكون، یەکسەر خوای تعالی فەرمووی ببە ئەبێ. وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية. طبعا مشرکەکانی مەکە بە پێغەمبەر ئەیانوت بۆ خوا خۆی قسەمان وەلا ناکا، بۆ خوای تعالی شتێک دانابەزێنێ، علامەتێک بە شێوەیەک وابێ کە یەکسەر بڵێ ئەمە پێغەمبەری منە، مەلائیکەیەک مەسەلەن یان شتێک ئاوا. خوای تعالی فەرمێ كذلك قال الذين من قبلهم مثل قولهم، ئەوانەی پێش ئێوەش هەر هەمان شتیان وت بە پێغەمبەرەکانیان. بۆ نمونە ئەوان بە موسا عەلەیهی السلام نەیان وت ئەرین الله جهرە، نەیان وت خوامان پێ پیشاندە، و زۆر شتی تریان داوا کرد لە پێغەمبەرەکان. هەندێکی خوای تعالی هێنایە بوون، دوای ئەوەی هێنێتە بوون ئەوان یەکسەران وەڵامە سحرە، سبحانك خوا پەنامان بدە. یا مەسەلەن بە پێغەمبەری خۆمان ئەیان مانگمان بۆ لەت کە وانە، یخۆ پێغەمبەر مانگی لەت کرد بۆ ئیمانیان نەهێنا. یعنی خۆ زۆر شت، مەسەلەی ئیسرا و میعراج معجزەیەکی زۆر ڕوون و ئاشکرا و گەورە. خۆ ئەوان وتیان ئەگەر ئەمە ڕاست بێ چاوەڕوانی قافڵەکانمان نەکەین، ئەگەر ئەم قسانەی تۆ ڕاست بێ ئێمە ئیمان تێرین. دوای قافڵەکان هاتنەوە ڕاستیەکەیان دەرخست، هەرچی پرسیارێ ئەوان لە پێغەمبەریان کردوێ لەو قافڵانە لەو ڕێگا گەیشتنەتە کوێ، لە عان لە کوێ چی بووە، پرسیارە زۆریان لە پێغەمبەر کرد، هەر هەمووی وەڵام دایەوە. وتیان با بێنەوە بزان چۆنە. کاتی هاتنەوە وتیان وەڵڵاهی تۆ زۆر جنەکان بۆتیان هێنا. خۆ برا تۆ گەرەکت بێ باوەڕ نەکەی، توانی باوەڕ نەکەی. خۆ ئەوانە ئەبوو جەهل و جەماعەتەکەی باش باش پێغەمبەریان نەناسی و ئەیانزانی پیاوی درۆ نییە و ئەیانزانی چۆن پیاوێکە و ئەیشانزانی پێغەمبەر، بەس ئەوی چۆن بەنی هاشم لە فڵان شتە ئەویان برد ئەو فەزیلەتە ئێمەش ئەومان برد، ئەمەیان برد ئێمەش ئەومان برد. بەڵام ئێستا ئەوان پێغەمبەرایەتی دیعای پێغەمبەرایەتەکەن، ئێمە ناتوانین دیعای کەین، بۆیە حتا بۆمان بکرێت دژایەتی. كذلك قال الذين من قبلهم مثل قولهم تشابهت قلوبهم. سبحان الله، دڵەکان وەکو یەک وایە، دڵی بێ باوەڕان لە هەموو زمانێکە وەکو یەک وایە، ئیسەیش خەڵکەی هەمان قساک. عینەن هەر هەمان قساکەنەوە. بەخوا هەیە حەد بە ئاشکرا جاری وا هەیە مینەی ئەوەت لێکا، یعنی مەلا پێویستی بە چی؟ مەلا یعنی ئەوە تەسەورەکە تۆ مرۆڤ ئەیەوێت تۆ وەک مرۆڤ نەژێی، ئەوێت تۆ وەک مەلایکە بژی، یان داوای معجزە لە تۆکە، داوای عیسمەت لە مناڵەکان تەکە. چۆن ئەبێ کەسێک هاتووە ماڵ ئێمە، یەکێ لە مناڵەکانم 4 ساڵ عمری بوو، ئیتر خۆتان زان مناڵ 4 ساڵان شتێکەکەنە بەری ئاوە قۆڵی کورتەوەمان. چۆن ئەوێ ماڵ مەلا مناڵیان باڵی وە دەشتۆ بێ؟ ئێوتم عمری 4 ساڵ ماڵ باوکت ئاوا بێ. لە چەند ساڵانەوە حیجاب فەرز کراوە؟ لە چەند ساڵان حیجاب فەرزە؟ جا تۆزێکیش لە دینیە زانیوەمان. یعنی چۆن ئەوێ ماڵ مەلا ئەوێت مناڵیان قۆڵی ڕووت بێ؟ ئێتم برا وڵی وتم وڵا برا ماڵ، وتم کوڕ پێغەمبەریش هەیە، وتم یاخیە نەک بۆچی یعنی لەوانەیە مناڵێکم نەبێ سبەی هەر نوێژ نەکەن. طبعا خەتای خۆمانیشی زۆر تیایە، ئێمەش پەروەردەی خەڵکمان بە غەڵەت کردووە. ئێمەش ئەمەنە باسی ئیمامی عومەرمان کردووە، ئەو ئەوێ گشت خەڵکی وەک ئیمام عومەر بێت، نایشزانێت جگە لە ئیمام عومەر عوسمانیشمان هەیە، عەلیشمان هەیە، وانە ئەبوبەکریشمان هەیە، سەحابەی ترشمان هەیە، ئەمانە ڕەمزن، بەڵام لە جگە لەوە خەڵک ترش هەیە وەک اعتیادی ژیاوە. سەحابە بووە غەڵەتی کردووە، کوڕە برا سەحابە بووە گوناحی گەورەی کردووە، کاکە سەحابە بووە گوناحی گەورەی کردووە، سەحابەیە ئێ گوناحی گەورەی کردووە. ئێمە هەر باسی میثالیاتەکان ئەکەین، ئێ خۆی لە ئیسلامات 10-15 کەس میثالی بوو، یعنی گەیشتونە وەکو بڵێ حەولیان دەرد وەکو پێغەمبەر بن. قد بينا الآيات لقوم يوقنون. ئێمە ئاەت و بەڵگەکانی خۆمانمان ڕوون کردوتەوە بۆ ئەو کەسانەی کە بەڕاستی ئەیانەوێت تێبگەن و ئەهلی ئیمانن و ئەهلی یەقین. إنا أرسلناك أي پیغمبر خوا صلى الله عليه وسلم، إنا أرسلناك شاهدا، إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا، إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله وسراجا منيرا. الله الله. اللە ئەی پێغەمبەری خوا ئێمە تۆمان ناردووە بە حەق بە ڕاستی هیچ یعنی گوێ مەدە لە ئەم لا ئەولا گوێ مەدە تۆ لەسەرتە مبەشیراتی خۆت مژدە بدەی و ئینذاریش بکەی خەڵک مژدەی پێ مژدەیان پێ بدە و بیشیان ترسێنە تەواو ئیشی تۆ ئەوەیە خەڵک چی ئەڵێ چی ناڵێ ولا تەس ئاخر ئەم ئایەتە زۆر گرنگە خەڵک بەم تەفسیرەوە تەفسیری ناکە کاکە یعنی گوێ بە خەڵک مەدە ولا تسأل عن أصحاب الجحيم تەواو تۆ پەیام خۆت بگەیەنە إن عليك إلا البلاغ خەڵک هەڵە بەزێتە ناو ئاگر جەهەنم بە کەیفی خۆیەتی چی لەگەڵا بکەم وانە پرسیارت لێ ناکرێ ئا پرسیارت لێ ناکرێ کابرا بڕۆتە جەهەنم نتیجە لەسەر خوایە إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء. یعنی زۆر گرنگە ئێمە ئەمە بزانین کە تۆ لەسەرتە من ئێوارە بۆ مامۆستا زمناکان قسەیەکم کەوتم ئێمە بۆ ئەوەی یعنی پیاوێک ئەم قسەیەکە تەمان قسەکەی زۆر بەقەوەتە ئەویت ئەگەر بتەوێت کەسێکی ئازابی چاونەترس بی دلێر بی یەک سیفەت هەیە پێویستە تیاتابی دووبارە یەکەمەوە ئەگەر بتەوێت کەسێکی ئازابی چاونەترس بی دلێر بی بەرگەی ناڕەحەتیەکان بگری پێویستە حەساب بۆ قسەی خەڵک نەکەی. مەبەستمان ئەوە نییە کە مسلمانێک نەسیحەتت بکات تۆ بە قسەی نەکەی، نا، گوێ مەدە خەڵک کاتێ تۆ لەسەر ڕێگای ڕاستی تەواوی تر خەڵک تێ وا ئەڵێ وا تۆ لەسەر ڕێگای ڕاستی یا لەسەر ڕێگای چەوتی؟ ئەگەر لەسەر ڕێگای چەوتی بەرە وەڵا نەسیحەت قبول کە بێرەس، مادام لەسەر ڕێگای ڕاستی حساب بۆ قسەی ناحەزان مەکە کاکە، ئەو خەڵکە بۆیان بکرێ ليزلقونك بأبصارهم ولا يخافون لومة لائم. ئەوانە بۆیە ئەو ئاەتە کە تەئید ڕێک تەئیدم قساکە ها ولا يخافون لومة لائم، يعني إنسان کە پەیامی خوای گەیان نابێ لە کەس بترسێ. ولن ترضى عنك طبعا گشتی ڕەبتە بە ئاەتانە بەیەکەوە، گشتی ڕەبتە بە ئاەت بەیەکەوە، یعنی ئەی پێغەمبەری خوا گوێ مەدە ئەوان، بەخوا گاور و نەسارا و مەسیحی لە تۆ ڕازی ناون ئیلا مەگەر شوێنیان بکەوی. ئیسەش هەر وایە، ئیسەش خەڵکانێک لە تۆ ڕازی نابن ئیلا بێ شوێنیان بکەوی. والله بڕێ مسلمانیش هەیە وایە، بڕێ مسلمانیش هەیە وایە، هەر بڕێ مسلمان هەیە وایە، ئیلا ئەبێ وەک ئەو بیرکەیتەوە، وەک ئەو بجولێیتەوە، وەک ئەو دەست بگری، وەک ئەو هەنگاو بنەی، وەک ئەو کەلپەل لەبەر بکەی، وەک ئەو ڕیش دانەی، وەک ئەو قژ بکەیتە شانە، وەک ئەو ئەبێ قاڵب ببیتە قاڵبێ لە ئەو ئستنساخ و کۆپی ئەو، ئەو جا لێت ڕازیە. لە یەک شتا مخالفەی بکەی لێت هەڵەگەڕێت. و نمونەشمان زۆر زۆرە لەسەر. ولن ترضى عنك اليهود ولا طبعا صفة يهودا لو أنشأه. ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم، حتى شنو ملتي نكوي. قل إن هدى الله هو الهدى. هداية على كوي على إخوة كوابو هداية إخوة هداية تو أراجع بمروا تواو. ولئن اتبعت أهواءهم ما بيغمر فرمي طبعا خو بيغمر نار شو عن كوي تيجي بلا ما بو إيمية والله شوينيان بكوي ها بعد الذي جاءك من العلم دوای ئەوەی کە علمت بۆ هات و زانیت ئەمە ڕاستە و ئەوش درۆیە، شوێنی ئەو درۆی ئەوان بکەوی. ما لك من الله چی هەڕەشەیەکە، ما لك من الله من ولي ولا نصير. دەی بڕۆ دەی ئیتر لەلایەن خواوە نە پاڵپشت ئەکرێی نەیش سەرەخری. الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته. ونزانی لەناو یعنی لەناو ئەوانە پیاوی باش نەبووە، لەناو جوولەکە و گاوڕە پیاوی باشە بووە، بە جوانی شوێنی پەیامی خوا کەوتووە لەناو ئەوانیشە. کورە بابا حتا جاری وابە خوا فضلهم على العالمين کاک ئەوەنە پیاوی باشیان تیا بووە، بس فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات. ئەی بەس ئیتر جاری واشەیە بۆ خۆی غەوغا پیا ئەبێ، غەوغا مشکلەیە تر دینی پێغەمبەرەکان تێکەدان. الذين آتيناهم الكتاب يتلونه حق أولئك يؤمنون به. ما طبعا بۆ ئێمەیشە کاتێ قورئان خوێنیتەوە بەڕاستی بیخوێنیتەوە، بەڕاستی شوێنی بکەوی، ئەوانە ئیمانیان پێیە. ومن يكفر به، ئێ ئەگەر کەسێک خوا نەخواست پەنامان بدە، خوا پەنامان بدە، یعنی لایەک خۆی خوێنێتەوە بەڵام کفری پێکە. ها قورئان والقرآن تلعنهم، هەیە قورئان خوێنێتەوە والقرآن تلعنهم، رب تال للقرآن والقرآن تلعنه أو يلعنه. أنا كسي قرآن خوێنێتەوە بس قرآن لعنتي ليك. فأولئك هم الخاسرون. أو أنا دور راو كان أي بني إسرائيل. أما دوباره أم آية طبعا لشويني ترهبوا لولا لا آية كانت تشلو أوانا. ها لولا خوي تعالى أم آية دوباره كات وكو خوي هندي فرق خات هندي كم باشو كيشي. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. وكو خوي أما أي بني إسرائيل يا دي نعمتك كان خواب كان بسرتانوا ومن فضل مدان بسرها معالمة. ألي لا باشو كيشكي. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا. لەو ڕۆژە بترسن خۆتان مپارێزن لە ڕۆژێک کە هیچ نەفسێک فریا هیچ کەسێ نەفسێک ناکەوێت. ولا يقبل منها عدل لولا شفاعة. یعنی بەدیل نییە، بەدیل لەبر نییە. یعنی لە ڕۆژی قیامەتە بڵێ وەڵام من پارە ئەدەم لە بری ئەوەی ڕزگارم بێ، کوڕم ئەدەم لە بری ڕزگاری بێ، نییە. ولا يقبل من عدل ولا تنفع شفاعة، واستە نییە، تکاکردن و واستە و واستەکاری و ئەمانە نییە. ولا هم ينصرون، کەسی نییە سەریان بخا. داواکارم لە خوای پەروەردگار. شەفاعە هەیە بەس لا تنفع الكافرين. بەڵێ شەفاعە بۆ ئەوان نییە، بۆ ئەوان نییە، ئەگینا بۆ ئیمانداران هەیە. یا ربی خوایە سەرکەوتومان کەی، ڕەحمان پێ بکەی، دامەزراومان بکەی یا رب العالمین، آمین.